لە ژیان بەردەم هەی دڵبۆتە بەر دۆڕەی باش بوونم لێ بەسرا لە تاریکی شەودا ڕێگاتەڕۆم ببێ نور و بێسرا من دەردم دیت لە ناو گۆشت و ئێسک و پێست و خوێندا دەربێت و لە ڕاستی لانە دەین دەبینین ناخۆشترین بەشی ژیانمانە هەی هەموو وەکو یەکین بۆ داهاتووان دەدەین کاتێک بۆ خۆ دێینەوە و دەبینین هەر لە زەی پارەکەین بڵی بڵی تاکەی وابێ یانی بڵی ڕۆژێک دابێتە واوی هەستی ناخۆشی دەرونی من چابێت و شیر نەدرۆ تامی تاڵی ڕاستی نادێ دوای پۆکی سیگارت نۆبەی هەڵکێشانی ئاختێ ئاخ لەبەر دەردی بێ دەرمەك ڕاستی دەستی سار دەزانێ دەستی پڕ گەرمەتا من دنیا پێک هەندە مێشکێکی پڕکدا و مێشکم هەندا بێت و مێشکی تۆش پڕکیا یعنی بڵی بچاو ببینین ڕۆژێک شانازی بە یەک بکەین بێ وەی لە گۆڕێ بێ گۆڕێک خۆ هەموو مان دوای مردن دەبینەوە مستەخۆڵێک بەڵام تانیێوی پارە دی ئەسڵیەت دەگۆڕدرێ تەواوی ژی لێرە بە فیڕۆڕۆی غەم دێلانەی کرد و دڵ بوو بە پیلە بۆی بۆ بە پەپولە لە دەوری مۆمم ئێستا دەزانی کە تۆ چۆن بووی و ئەمن چۆنم لە پەندەشی قەرەزان دڵێ قەرەز قەرەز شێتەکانی خۆیان فڕنادن دیوارەکە خۆی قەرەجا هەمنەوە هەمناکە هەموو هەمنتان فڕنادن چی فڕەجە هەموو کورد زندگی یه رمان تلخه از بعد تا بالا تم روزای هفته سپری شد بعضی روزان تو دوران خط سه روز بعد دل خوش بودم که دوباره رفته ولی نه همون روز می اومد سراغم دیدم با زندگیم سر یه میز قمارم تغییر ایجاد شد تو چارچوب اتاقم دیدم یه حاله مثبت تو کل کهکشانم پس من مرگ و سیغل دادم چیشم و بستم دیدم وسط یه پرتو هم با مرگ فقط یه قدم فاصله داشتم پس رو دفترم یه فاصله کاشتم سکوت به هم آرامش نمیداد دل بستم به دنیای فانی تاوانشم این آس دیدم من نه من خوبم نه من بد دنیای بازی تلخه و همینه پس سو از دست یاد بگیر بیا بیرون از اون دنیای ساختگید من فقط یه خودکار فانتزیش که وقتی زمین میخورم به هم میگه صاف بریز جفت با رفتم تو دل مشکلات یا زنده میموندم یا میرفتم دنیای مرده ها بی صفتی مال آدم هاست نه دنیای گربه ها من تغییر کردن شد خاطی خوشگلاش